شەوتان باش ئێستا و هەموو کاتێکتان زۆر باش بێ مناڵە جوانەکان هیوامە هەموو کاتێکتان زۆر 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 خۆتان جوان بێ گوڵەکانم بۆم شەویش دەی وەک هەر جارێکی تر چیرۆکم بۆ ئامادە کردوون و پێشکەشتان یەکەم بەڵام جارە باسی هیچ شتێک ناکەین لەسەر چیرۆکەکە تاوەکو ئەم گوڵە جوانانەی لە لامانن نایانناسین چۆنن باشن ناوی خۆتانم پێڵێن بەڵێ ئادەی کارپی ئەستێرە گیانەکەم ڕێدیار ڕێدیار محەممەد محەممەد گوڵە جوانەکانم چیرۆکی ئەم شەوی من بە ناوی ئاو بە فیڕۆ نادەین با بزانین چیرۆکەکەمان باسی چەکە بەڵام ئەگەر لەسەر ئاو بە فیڕۆ نەدەین بێت دەبێت چیرۆکێکی جوان بێ وەنیە با بزانین چی مامۆستای وانەی زانست هەمیشە باسی سوودەکانی ئاوی بۆ قوتابیەکان ئەکرد و لە کۆتایی وانە هەموو جارێ پرسیاری لە قوتابیەکان ئەکرد. پرسیاری ئەم جارەی مامۆستا ئەوە بوو کێ سوودەکانی ئاومان بۆ باس دەکات. قوتابیەک هەستا وتی ئاو سوودی ئێجگار زۆری هەیە لە ژیانی مرۆڤدا. ژیانمان بە بێ ئاو مەحاڵ دەبێت چونکە 70% لەشی مرۆڤ لە ئاو پێک دێت هەر بۆیە ناتوانین بەبێ ئاو بژین. قوتابیەکی ترەستا وتی بۆ خۆشتن و خۆخاوێنکردنەوەش ئاو پێویستە. قوتابی سێیەم ناوی سایە بوو وتی ئاو زۆر زۆر پێویستە بۆ ئاوەدانی و بۆ دار و درەخت و گوڵ و سەوزاییەکان و ئاژەڵ و باڵندەکان هەموو گیانلەبەرەکان بە ئاو دەژین هەر بۆیە نابێت زیادەڕەوی لە بەکارهێنانیدا بکەین مامۆستاش وتی واتە چۆن بەکاری بێنین سایە وتی، کاتێک دەموچاو یاخود ددانەکانمان ئەشۆین ئاوەکە بگرینەوە تا بەفیڕۆ نەڕوات. کاتێک ئاوی گوڵەکانمان دەدەین دەبێ ئاگاداری ئاوەکە بین و ئەگەر بینیمان بەلۆعەکەمان شکاوە ئاوی لێ دەڕێژرێ یەکسەر دایە و بابەی لێ ئاگادار بکەینەوە تاوەکو چاکی بکەنەوە و هەرگیز نابێت ئەو بڕژێنینە کۆڵان و بەر دەرگاکەمان چونکە ئەمە بە فیڕۆدانی ئاوە. مامۆستا و هاوڕێکانی سوپاسی سایان کرد بۆ زانیاریەکانی. مامۆستا وتی زۆر ڕاستە گوڵەکانم کاتێک کەسێک ئاو بە زیادە بەکاردێنێت بێنە بەرچاوی خۆت ئێستا کەسێک لە گەرماوەکە بێت و خۆی بشوات لەوانەیە ئاوی لێ ببڕێت و نەتوانێت خۆی بشوات یان کاتێک تینومانە بێت ئەگەر ئاومان دەست نەکەوێ بیخۆین چی بکەین؟ هەر بێنە پێش چاوی خۆت ئەگەر ئاو لە ژیانمان دەربکەین چ کارەساتێکی گەورە ڕوو دەدات کەواتە بۆ ئەوەی تووشی ئەم بارە ناخۆشانە نەبین دەبێت هەمومان پارێزگاری لە ئاو بکەین و بەپێی پێویست بەکاری بێنین چونکە ئاو سەرچاوەی ژیانە و مرۆڤ و گیانلەبەران و دار و جەوەن و سەوزاییەکانیش پێویستیان بە ئاوە. هەموو قوتابیەکان زۆر بە جوانی گوێیان بۆ وتەی مامۆستاکەیان گرتبوو. هەمووان بەڵێنیان دا وەک پێویست ئاو بەکاربێنن. هەمووان بە یەک دەنگ وتیان ئاو سەرچاوەی ژیانە هەرگیز بە فیڕۆی نادەین. مامۆستاش زۆر سوپاسی کردن و بەڵێنی پێدان گەشتێکیان بۆ دروست بکات و بۆ بینینی یەکێک لە بەنداوەکان تا ببینن ئاوی خواردنەوە بە ئاسانی بەدەست نایەت بەڵکو بە چەند قۆناخێکدا تێدەپەڕێت تا. خاوێن دەبێتەوە و شیاوی خواردنەوە بێت. قوتابیەکان هەموو خۆشحاڵیان دەربڕی و بە پێشنیارەکەی مامۆستا بۆ بینینی بەنداوەکە و زۆر زۆر پێی دڵخۆش بوون. ڕۆژێک دیاری کرا بۆ گەشتی زانستی قوتابیەکان. هەموو ئامادەکاریان کرد بۆ گەشتەکە و بۆ بینینی بەنداوەکە بە چاوی خۆیان قۆناغەکانی خاوێنکردنەوەی ئاوی خواردنەوەیان بینی هەمووان سوپاسی مامۆستایان کرد بۆ زانیاریە نوێیەکە و لە گەشتەکەیاندا باسی زۆر شتیان کرد و تێگەیشتن لەوەی ئاو چەند گرنگە بۆ ژیان. ئێستا ئێوە پێم بڵێن بزانم هیچ کاتێک ئەوتان بە فیڕۆ داوە؟ نەخێر. باشە چیرۆکی ئەم شەوتان بەدڵ بوو؟ کێ بۆم باس دەکات لە ماڵەوە چۆن گرنگی بە ئاو بین بۆ ئەوەی کە ئاو بە فیڕۆ نەدەین؟ کێ پێمەڵێ؟ ئێوە ئاو بۆ چ شتێک بەکارێنن گوڵەکانم؟ بۆی ئاوی پێ بخۆین. بۆ چی تریش؟ بۆی خۆمان بۆی خۆمان چی تریش؟ ئەستێرە ئاو بۆ چی شتێک بەکارێنیت؟ بۆی بخەیتە ناو چێشتەوە. ئافەرم زۆر باشە مناڵە جوانەکان ئەو بۆ زۆر زۆر شت بەکاریە بۆنمونە وەک ئەمان وتیان ئەتوانین بۆ ئاو خواردنەوە بەکاری بێنین بۆ خاوێنکردنەوە بەکاری بێنین بۆ خواردن دروستکردن بەکاری بێنین بۆ زۆر شت لە سا حەفتای لەشی مرۆڤیش لە ئاو پێک دێت کەواتە ئاو شتێکی زۆر زۆر گرنگە بۆ ژیانی ئێمە بۆ کێکی ژەبێ ئافرم گوڵە جوانەکانم بە فیرۆ نەدانی ئاو ئەرکی سەرشانی هەموومانە و دەبێ هەموومان ئاو بە فیڕۆ نەدەین وەک لە چیرۆکەکە باسمان کرد گەر بهێنیتە پێش چاوی خۆت کەسێک خۆی بشوە ئاوی لێ ببڕێ یان کەسێک زۆر زۆر تینووی بێ ئەمانە هەمووی ئەگەری هەیە ببێ بەڵام ئافرم ئەگەر ئاوەکە تۆزێ بیگریتەوانێ کەمتر ئاوەکە بەکاربهێنی ئەوە دەبێتە هۆی ئەوەی کە ماڵێکی تریش ئاوەدان بێتەوە و ئاویان هەبێت بەیوام هەمووتان ئاو بە فیڕۆ نەدەن و چیرۆکی ئەم شەومان سوودێکی زۆر زۆری بە ئێوە گەیاند بێ سبەی شەوە گەڕێمەوە بۆ لاتان تاوەکو سبەی شەو شاد و کامەران بن و شەوتان شاد.